یعنی ئێستا کە ئێمە لەو کاتەوە ئاەت ئەخوێنینەوە و ئەحکامی شەرع ڕاگەیەنین و حەدیثی رسول الله ئەهێنین و قسەی صحابەکانی رسول الله ئەهێنین صلی الله علیه وسلم، لای هەندێک کەس ئێمە تاوانمان کردو، ئێمە تەداخلی ژیانی خەڵکمان کردو. ئێستا من لێرەیە کە دانیشتوم بە چ شێوەیە دانیشتوم، بە چ وەصفێ دانیشتوم؟ پیاوێکی ئاینی، ئاین بە خەڵکی گەیەنم وایە. چ ئاینێک؟ ئەو ئاینی کە بە حساب شایەتمانیان پێنام لەسەرین. تۆ کاتێکم ئاینەی پێ بگەیەنی کە شایەتمانی هێناوە پێی لەسەریەتی، تۆ چیت کردووە؟ ئەرکی سەرشانی خۆتە جێبەجێ نەکردووە؟ نامێنێتەوە ئەویش ئەرکی سەرشانی خۆی لە بەرامبەرا جێبەجێکا و قوبوڵی کا و تەطبیقیکا، هەرەوە مێنێتەوە. ئەگەر ئەو ڕاستکە لەسەر ئەو ئاینە بێ و ئەگەر منیش ڕاستکەم و ئاینە بگەێنم، ئێ بەڵێ من تەداخلکردنی ژیانە، بەڵام بە ئەمری کێی؟ خۆم نا، بە ئەمری الله سبحانه وتعالى. چونکە منیش و تۆش مەخلوقی اللهین و الله سبحانه وتعالى فەرمانی پێکردوین لەژێر ئەمریەوە بین. ئێمە ئەمرەکەی اللهت پێگەێنی، تۆ پێت ناخۆشە، خۆشێ بە هەڵگری ئەو دینە ئەزانی، وەکوە لە هەمان کاتە دژی دینەکەی خۆت. ئەگەر دژی دینەکەی قبوڵە نییە، لەسەری نیت و هیچ پیاوێکی ئاینیت قبوڵ نییە، بە قسە مەکە و تاو، بە قسە مەکە و بڕۆ بەڕێی خۆ تاو تاو. ئیتر جارێکی دیعای و دینە مەکە، ئیدعای قبوڵکردنی ئەو شەرعە مەکە. ئەگەریش ئەو شەرعەت قبوڵە و ئیدعایەکەی، وەرە بیسەلمێنە بەکردار، ئەوەتانە پێتەگەیەنرێ و قبوڵی کە. وێ بەڕاستی ئەم ئەحکامانە کە ئێمە باسی ئەکەین بۆ هەر کەسێک کە خۆی بە مسڵمان ئەزانێ، وێم بە واجبی خۆمان یزانین، لەبەرەوەی الله سبحانه وتعالى وەکو ئەرک خستوێتی ئەستۆمان، الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني ولتكن منكم أمة يدعون إلى الخير ويأمرون بالمعروف وينهون عن المنكر كنتم خير أمة أخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنكر والمؤمنون والمؤمنات بعضهم أولياء بعض يأمرون بالمعروف وينهون عن المنكر. هەزاران هات لە قورآن کە فەرمێ ئێمە ئەبێ دەعوە بکەین، ئێمە ئەبێ تەبلیغ بکەین، ئێمە ئەبێ ئەمر بە چاکە و نەهی لە خراپە بکەین، ئێمە ئەبێ و دینە بۆ خەڵکە بگەین، ڕێگای ئەڵڵایان پیشان بێ. ئیتر تۆ ئەگەر ڕێگای ئەڵڵاتەوێ، وەرە وەریگرە و قبوڵی کە و لەسەری بڵەتاو. ئەگەر ڕێگای ئەڵڵا شناوی، دیعای مەکە. کێشەکە ئەوەیە ئەمڕۆ ئەوانەی کە خۆشیان هەڵواسیەوە بە ئیسلامە، دژایەتیەوە ئەحکامانە، ڕقیان لەو ئەحکامانە، قوبوڵیان نییە ئەو ئەحکامانە پێیان بوترێ، نەک جێبەجێشیکەن. پێوتنی بە تەداخلکردن لە ژیانیان نازان و بە تێکدانی ئازادیان نەزان و بە نازام چی و بابەتانی کامڕۆی بینی و ئیتر باشترین شت کە پێ بڵێن ئەمڕۆ ئەم داعشە بۆ یاڵن قسە، ئەم داعشە بۆ واڵێ، ئەو داعشە بۆ واڵێ. هەر شتێکی دین بگەێنیە ساڵێنەوە داعشە. ئاوای لێ هاتوو، هەر شتێکی دین بتەوێ بۆ خەڵکی بگەێنی، یەک ساڵێنەوە داعشە، ئەگەر بەدڵیان نەبێ. بەس ئەگەر بەدڵیان بێڵێنەوە مامۆسای چاک، گەر بەدڵیان بێڵێنەوە مامۆسای چاک. وای لێ هاتووە خەڵکەکە شوێن هەوا ئارەزووی کەوتووە. مامۆسایینەکانیش لە بریەوەی خەڵکەکە تەوجیهکان، بەرەو خەڵکەکە تەوجیه بن زۆر بەیان. یعنی لە بریەوەی بە خەڵکەکە بڵێن وەرەوە لەسەر هەوا ئارەزوەکەت بۆ سەر دینەکەت، ئەچێ هەوا ئارەزوەکەی بۆ شەرعێنێ، بۆ یەکا بە دین، بۆی حەڵاڵەکە. زۆر کەس هەیە کە داعیە، بانگخوازە، مامۆسای ئاینیە، کۆمێنت تەوجیهیەکە، کۆمێنت ئەی جوڵێنێ و بۆ ئاراستێش ئەجوڵێ کە کۆمێنتی بۆ بێ، هی جوان، هی باش، دەستخۆشی. ئیتر بۆ ئاراستەیە ناجوڵێ کە الله سبحانه وتعالى لە خۆی ڕازی بکە، کە رسول الله صلی الله علیه وسلم فەرمی هەر کەسێ بێ خەڵکی ڕازی کە لەسەر حسابی دینەکەی الله، الله سبحانه وتعالى لێی تووڕابێ و خەڵکیشی لێ تووڕاکە. و هەر کەسێ بێ الله سبحانه وتعالى ڕازی بکە، با خەڵکیش لێی تووڕا بێ، فەرمی الله جل جلاله لێی ڕازیە بێ، خەڵکیشی لێ ڕازیەکە. طبعا خەڵکی باش، نەک خەڵکی خراپ.